پرسیاری 32 کە ئەوسا لە وزاری خولی دووەم هاتبۆوە، بزانین چۆن بە یەکەوە شیکاری دەکەین و بۆتانی ڕوون دەکەینەوە. دەڵێت ئەو خاڵانەی سەر ڕوونکردنەوەی نەخشەی ئەو نەخشەی دایتەمە f x یەکسانە بە ڕێژی دووجا x کۆ چار بدۆزەرەوە کە نزیکترین خاڵ بێت لە خاڵی سالب یەک و سفر. ئەتو یەکسەر دەزانی ئەوە بەشی چارەم وانەی پێنجەمە. سەرەتا لە بۆ ئاسانکاری دێم وێنەکەی دەکێشم. وێنەی ئەوەیان بە نزیکراوەی دەبتە چەند؟ سالب یەک، سالب دوو، سالب سێ، سالب چار. چار یەکە دێینە لای چەپ، وێنەکەی تقریبا بەو شێوەی دەبی، بەو شێوەی. جا دەڵێ ئەو خاڵانەی سەر ئەو ڕوونکردنەوەیە بدۆزەرە کە نزیکترین خاڵ بێ لە سالب یەک و سفر، سالب یەک و سفر. مەسەلەن ئێرە خاڵێکی لەسەر ئێرە وەردەگرم، ناوی لێ دەنێم x و y، نزیکترین خاڵ بێ لە خاڵی چەند و چەند؟ سالب یەک و سفر. باشە، واتە نزیکترین خاڵ بێ لەوە. چ دەکەم؟ ڕێگەی یاسای دووری بەکاردێنم. دەڵێم s یەکسانە y دوو کەم y یەک، y دوو کەم سفر، y کەم سفر دەبیتە y، بەڵام هەمووی تواندو، کۆ x دوو کەم x یەک، x کەم یەک دەبیتە x کۆ یەک، هەمووی تواندو. ئێستا لێرە چمان هەیە؟ y یەکسانە بە ڕەگی دووجای x کۆ چار، بەڵام دەبی لە ژێر ڕەگی دووجا تەنها یەک گۆڕاو هەبی، نابی دوو گۆڕاو هەبی. ئێستا کو دەیکەمە یەک گۆڕاو؟ ئەو ڕەگی دووجای x کۆ چاری دێنم لە شوێنی y ەکەی دادەنێم، دەبتە چ؟ مادەم تواندووە، ڕێگەکە لەگە تواندوەکەی دەڕوا، x کۆ چار دەمێنێتەوە. ئەو کەوانەش دەکەمەوە، دەبتە چ؟ x تواندوو کۆ دوو x کۆ یەک. ئەوەش یەکسانە بە چ؟ x تواندوو، پاشان x کۆ دوو x دەبتە سێ x، چار کۆ یەک دەبیتە پێنج. ئەو جەدێم چ دەکەم؟ داتاشاوی دەدۆزمەوە. داتاشراوەکە s dash دەبیتە چ؟ دەبیتە دوو ڕەگەکە x تواندوو کۆ سێ x کۆ پێنج، داتاشاوی ناوڕەکەی دەبتە دوو x کۆ سێ. ئەو جەدێم داتاشراوەکە یەکسان دەکەم بە سفر، داتاشراوەکە یەکسان دەکەم بە سفر. ئەگەر نەخشەیەکی کەرتیم هەبوو، سەرەی کەرتەکە یەکسانە بە سفر، واتە دوو x کۆ سێ یەکسانە بە سفر. سێیەکە بستەوە بەری، دوو x یەکسانە بە سالب سێ، x یەکسانە بە سالب سێ لەسەر دوو. ئەوە بەهای x ەکەم دۆزیەوە، بەڵام ئێستا بەهای چ نادیارە؟ دەبێ بێم بەهای y ەکەش بدۆزمەوە، بزانین بەهای y ەکەی چۆن دەدۆزینەوە. ئەو سالب سێ لەسەر دوای دێنم لە شوێنی x ەکەی دادەنێم، ها لێرەی دادەنێم، دەڵێم y یەکسانە بە ڕەگی دووجای سالب سێ لەسەر دوو کۆ چار. ئێ سالب سێ دابەش دوو سالب یەک و نیو دەکا، چار یەک و نیوی لێ بڕا چەند دەمێنێتەوە؟ دوو نیو دەمێنێتەوە. کەواتە y یەکسانە بە ڕەگی دووجای پێنج لەسەر دوو، پێنج لەسەر دوو. ئەو کاتە خاڵەکە دەبتە چەند و چەند؟ دەبتە سالب سێ لەسەر دوو ڕەگی دووجای پێنج لەسەر دوو، سالب سێ لەسەر دوو ڕەگی دووجای پێنج لەسەر دوو. کەواتە وەڵامی دروست دەبێتە وەڵامی B.